ئالا جەماعە لەگە مام مامە شۆشەنجی. مامە شۆشەنگ. دەچین ئەشیا منداڵان دەکڕین، جەماعات هەموو دێنین و هەولێر ڕوو دەکەنەوانێ بڕ لە دوکانی مامۆ شەنجی. چاوەڕێکەن شتی شاز، شتی جوان، شتی پوختە، شتی مارکە لە دوکانی مامۆ شەنجی دێدەنێت. قوربان دەم مامۆ حەیات. ئای هاوار پێک نایە مامۆ شەنگ، ئەوانە پێک نایە لەگە یەکتری. ها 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 تا تا ئۆی هاوار لۆ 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 تووڕە بوون ئەڵا. وەڵا خۆشە جەوەکە باش دڕم تەمەشای بەس تەمەشای گردنیا کە چ قەرەون قەرەون. هەدە خۆم برا. وەختی مە نەبیتن. بەعاردی وەنووسایە. بەعاردی وەنووسایە. دامی معامی بیتە یەک. ئەوانە ئەوانە ئەو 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 بەس دەوێ هەموو لۆوی بی ئەوە. ئەوە بەس دەوێ هەموو لۆوی بی. یەکتری بەخوا. ها. الله. یەکتری دەردەکەن زانی؟ زەوی دەدەن دەزانی؟ ئارێوە. ڕاستم لە دریوی. ئەوە بە چەندی ناوانە؟ ئەوانە بە چەندی نا؟ وەڵای جارێک مشتەریە دەرێ کاکەوە لە تورکیا دەزانێ یەک دنیا پارەی دەست بکەیت بەخوا ئەم مارکان دەرەجەیەک. ئەرێ ئەڵێ. ئەوە چ مارکەی شەشێرە برا؟ هەمووش 2022. دەرەجەیەکە. ئەرێ. شتی ڕاقی و تەحفە. ئەزە دەژرێن وەڵا هەرزانە لە تورکیا. جەماعەت لە ژێر جوملەینە ئەشیا لە بۆ مامۆشەنگ ئەشیای دێنیتن، ویستم برێم ئەشیا لە بۆ مامۆشەنگی دێنم. ئەوەی بەدری خۆم بە قورئان دەی بەدری من ئەوەی بینی چونشی لە هەمیان ڕاقیترە کە کابینە سەرێ کەنازە 2-3 ڕۆژ کە دێتەوە هەولێرێ ئەوە ڕا لە دوکانەکەی عەرز دەکەین. ئەوجا ئەوانە بزانین چەند screen لۆ دێ ئەوەندە بە عەدەد بینین زۆری بینین. بەخوای لە جاتی یەک سیریش لەوەی یەک و دوو بینم سێ بینم هەمووی double دەینە بە خاتری. ئارێ واللە ئەوە screen کەن جەماعەت ئەگە بەدرتانە screen کەن و بی پێ برێن با هێشتا زیاتر بینیتن چی نامینێتن ئەوە لەکن کابراش جملەش نمایە کرامەچینە زەخمی مامە قاوم بخینەوە. Ali, öbürlerinde 8'er tane. تۆ بخینەوە گیانە تخوا بەس غەڵ فێرم لێ نەکەی کورە. درێژە چیە؟ مامە. ڕام با لۆ بخیم دەراوە چی ئەم چما مامە دەراوە برا گەورە دەرێ شیر و خەریکی گۆرانێکە خەریکی کلیپێکە کرد. ئەو میلەت کورد دەزانی. دەڕا خۆ تێک مەدەمە احتیاجی بە. دێ. ئەو تە برجەکە ئەو برجەکەیە. دەرێ ناو بازارەوەشە بە جملە دەکڕی. کە ڕاستی هەتیمە لێرەش لە زەحمە گۆرانی دەکەم. ئەرێ دوها دەبینی دەمی زمان کوردەری نێ برام. ئارێ. ئێستا کەش پێ دەڵێم گوڵم کە دەردهم بێ دەرمانە. من چی بکەم قەدەرم وابوو جێت بێڵێم. لێم ببوورە لێم ببوورە.